ئەم شارە دڵگیرە دهۆکە لە 16 ئابی 46ەوە دهۆک و پارتیەکە ناسن هەرگیز لە یەکدا نەبراون. دهۆک خۆی تەدارک داوە بۆ کۆنگرەی 14 پارتی لەگەڵ بەری بەیانیە گارە و مەتین ئامێدی زاخۆ و بادینان بە دەنگێکی دلێر هەواڵی کۆنگرە بە قامیشلۆ سنە و دیاربەکر و مەهابا دەدەن. هەموو پێکەوە دەڵێن هاتین لەگەڵ کازیوەی دەمبەیانە پەیامی کورد بدەین بەڕووی جیهانە. هەفتا و 6 ساڵە پارتی حزبی کورد و غەیرە کوردە، حزبی ئازادی خوا و خەباتکار، دارا و نەدار، کوڕ و کاڵ و ژن و کچانی ئەم نیشتیمانەیە. پارتی بۆ ئەوە خەباتەکە کورد هەمیشە لە لووتکەدا بێ. ئەم پارتیە قەت ناسرەوێ تا کاروانی کوردایەتی و کوردستان بگاتە مەنزڵ. لە هەموو کۆنگرەکانیان پارتی ئەمەی کردووە بەسەر مەشقی خەبات تاکو و دەرکەوتنی ئاسۆ. پارتی لەسەر دەستی سێمبۆلی کوردایەتی مستەفا بارزانی دامەزرا لە ساڵی 1979 سەرکردەیەکی بەهێز کاریزمی و حەکیم و دانا سەرۆکایەتیەکە. ئەوە سەرۆک مەسعود بارزانیە، هەر خۆی سەر و کاری ورد و درشتی ئەم کۆنگرەیەشەکات. جێگری سەرۆک نێچیروان ئیدریس بارزانیە کە سایەتێکی نیشتیمانی و جیهانی و خاکەسار داینەمۆی کۆکردنەوەی گەنج و بیری کراوە و پێشکەوتن خوازیە. پارتی کۆنگرەی 14 بەستێت تا گڕوتین بەخۆی بداتەوە وەک ڕەخشە ئەسپ هێز و ئیرادە و سەرفرازی بە گیانی کوردستانە بکاتەوە. لۆگۆی کۆنگرا هەڵۆیەکی بەرزەفڕە دروشمیشی ئازادی دیموکراسی و دادپەروەریە. زیاتر لە 900 پارتی ئەندامی کۆنگرن، 125 گیان ئافرەتن مەبەستە ڕۆڵی ژنان دەرکەوێ. هیچ کەس بە ئاسانی نەبووەتە ئەندامی کۆنگرە. فلتەری زۆر و هەڵبژاردن کراوەتە سەنگی مەحەک. پارتی مەرامەتی هەمیشە وەک حیزبی یەکەم بمێنێتەوە. کۆنگرە لەسەر ئەمە ئیش دەکا. کۆنگرەی 14 بۆ غەیرە پارتیەکانیش گرنگە بە دیقەت لە ئەنجام و بڕیارەکانی دەڕوانن. بەو پێیەی پارتی لە ڕوودا و گۆڕانکاری و سەقامگیری کوردستان، عێراق و ناوچەکەش کاریگەری گرنگی هەیە. پارتی عمری هەیە، بەڵام هەر بە گەنجی و شیک ماوەتەوە تا دێ جوان و جەحێڵتریش خۆیە نوێنێ. ئەم پارتیە وەک دار بەڕوە ڕەگی بەناو خاکە داکتاوە، دەستی لە خاک بەرنابێ، ڕیشەی بەقوڵایی کوردستانە ڕۆچووە، پیلانی ناحەست دڵڕەقی خیانەت و موامەرەی نەیارانی نای لەرزێنێ. ئەم دار بەڕوە سەوزە هەرگیز ناکەوێ نابەزێ قەت ناچەمێ. پارتی چیرۆکێکەنەوە دوایەوەی گێڕنەوە. ئەم چیرۆکە تفەنگێکە شان بە شانی ئەسپێرێ، سرودێکە سنگ بە سنگی ئەسپێرێ. ئەم پارتە نسکۆی دێتە پێش، بریندار ئەکرێ، هەوراز و سەختەڕی زۆری دیوە، بەڵام هەرگیز ناچەمێ. ئەچێتەوە سەر کاروانی ڕێ، هەر دەڕوا ناوەستێ نابەزێ و ناکەوێ.